لە ماوەی ڕابردوودا هەسا بەجێ بەجێکردنی پرۆژەیەک لە ناوێکی لە پرۆژەکەمان چەندین چالاکی لە خۆ گرتو بوو دروستکردنی ئەم وێنەیەم هەش کە سایتێژ ناو شاری هەڵەبجەش بەشێکە لە بڵێ پرۆژەکەمان دروستکردنی ئەم وێنانە وەکو ئەوەی کە ڕێزێک بێت پێزانینێکی بچوک بێت بۆ ئەو ئەرکوو بەرپرسیارتیانەی کە ئەو کەسانە ناو شاری هەڵبجە کردویان ئەمەو ماژە بەوە بم کە ئەو کەسایەتیانە کە دیاری کراوە هەشت کەسن چوار کەسیان لە ژیانان نەماون چوار کەسیشان لە ژیان نەماون لە ئێستیان بەردەوامن لە کار چالاکیەکان و خزمەتەکانیان بەناو شاری هەڵەبجە من سپاسیانەکەم منەڵێ مەتا ئەو کەسانی کە زیندون ئەوا زیاتر ڕێزیان لێ بگیری ئێستا ئەمە من وازانم هەردوو قاچەکەیان بۆ کردو دروست کردوەوە سپاسیانەکەم لە ناخی دڵمەوە من دروستکردنی ئەو وێنە زیاتر وزە و کارم پێ ئەدا بتوانم زیاتر خزمەت بکەم و بەردەوامم لە کارەکەم بەبێ ئەوەی منەڵێ بکە مەندام و کەسەنی هەردوو قاچی لە دەستەدا کە مەندام و کەسێک کە کار ناگات کە من بتوانم ئەلغام بگرم و ئیش و کار بکەم دیارە خۆم بکە مەندام نازانم بەڵێ بەردەوام هەتا ئەو ڕۆژەی ئەمرم بەبێ دابڕان لە بادینان ئەتاگاتە سنووری خانەقین